فەرمانداری گشتیەکینەکانی پاراستنیگەل راگەندراوێک لەبارەی پەلامارەکانی داعش بۆ سەر کانتۆنی کۆبانێ بڵاو دەکاتەوە. تاکید دەکاتەوە کۆبانێ هیچ کاتێش کەس ناهێنێت و لە کۆبانێ بەرخودانی مێژووی تۆمار دەکرێت و هەر کۆڵان و ماڵێکی کۆبانێ بۆ چەتەکانی داعش دەبێتە گۆڕستان. سەرجەم و دەنگۆیانەش ڕەت دەکاتەوە کە ئاباس لە سونەژڕۆی داعش دەکەن بۆ نێو کۆبانێ. ناوەندی حسابمەنی و ڕاگەیاندنی پەگەش ئاشکرای دەکات لە شەڕ و پێکدەدانەکانی 24 سەعاتی ڕابردوو کۆبانێ 29 چەتەی داعش کوژراون. فەرمانداری گشتی یەکینەکانی پاراستنی گەل یەپەگە سەبارەت بە پەلاماری چەتەکانی داعش بۆ سەر کۆبانێ و بەرخودانی شەڕوانانی یەپەگە و خەڵکی کۆبانێ و پروپاگەندەی هەندێک دەستگای ڕاگەیاندن کە بانگەشەی ئەوە دەکەن کۆبانێ دەکەوێت و داگیر دەکرێت ڕاگەیاندراوێکی بڵاو کردەوە. لە ڕاگەیاندراوەکەدا ئاماژە بۆ ئەوە کراوە پەلامارەکانی داعش لە 18 ڕۆژیدا بەردەوامە و چەتەکانی داعش لە هەر سێ بەرەی کۆبانێ بە چەکی قورسەوە پەلامار دەدەن و لە هەوڵی پێشڕەویدان. لە درێژەی ڕاگەیاندراوەکەدا هاتووە یەکینەکانی پاراستنی گەل هەر وەکو چۆن تا ئێستا و بۆ ماوەی 3 ساڵە لە خۆراوە لە عەفرین تا جەزعە خەبات دەکات لە مەودوعاش دەرفەت و هەلومەرجەکان چ دەبێت با ببێت بەرپرسیارەتی مێژووی خۆیان جێبەجێ دەکەن. باگەلەکەمان و دۆستانمان مەراق نەکەن، کۆبانێ هیچ کات شکست ناهێنێت، شکستی کۆبانێ هیچ کات ممکن نابێت. لا کۆبانێ بەرخودانی مێژووی تۆمار دەکرێت و کۆبانێ بۆ داعش دەبێتە گۆڕستان. تێکچوون و لەناوچوونی چەتەکانی داعش لە کۆبانێوە دەست پێ دەکات. هەر کۆڵان و ماڵێکی کۆبانێ بۆ چەتەکانی داعش دەبێتە گۆڕستان. لە درێژەی ڕاگەیاندراوەکەی یەپەگەدا ئاماژە بۆ ئەوە کراوە هەندێک دەستگای ڕاگەیاندن و سەرچاوەی جیاواز 18 ڕۆژە بەردەوام بانگەشە بۆ ئەوە دەکەن کە داعش کۆبانێ کۆنترۆڵ دەکات، بەڵام ئەو بانگەشانە هیچ بنەمایەکیان نییە و دوورن لە ڕاستیەوە. ئێمە وەکو یەکینەکانی پاراستنی گەل یەپەگە بۆ تێکشکاندنی گروپە چەتەکانی داعش و گەیشتن بە سەرکەوتن هەر شتێکی پێویست ئەنجام دەدەین. با بەباشی بزاندرێت کە گروپە چەتەکانی داعش لە کۆبانێدا تێک دەشکێنین و سەرکەوتنی خۆراوای کوردستان و دەریای دیموکراسی و ئازادی بۆ تەواوی جیهان ڕادەگەیەنین. لە کۆتایی ڕاگەیاندراوەکەشدا داوا لە گەنجان کراوە بەشداری بەرخودانی کۆبانێ بکەن و ڕاگەیاندراوە داوا لە هەموو گەنجانی کوردستان و ئەو گەنجانەی بەداخوازی ئازادی و یەکسانی دەژین دەکەین کە بەشداری هێزەکانمان بن و خاوەنداری لە بەرپرسیارەتی مێژووی خۆیان بکەن. لە بەرامبەر پەلاماری هۆڤانەی چەتەکانی داعش بەشداری تێکۆشانی مرۆڤایەتی بن. هەر لەبارەی شەڕ و پێکدادانەکانی نێوان شەڕوانانی یەپەگە و تیرۆریستانی داعش لە کۆبانێ، یەکینەکانی پاراستنی گەل ئاماری شەڕ و پێکدادانەکانی 24 سەعاتی ڕابردوو لە هەر سێ بەرەی کانتۆنی کۆبانێ بڵاو دەکاتەوە. ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەپەگە ڕایگەیاند پەلامارەکانی چەتەکانی داعش کە بە ئامانجی داگیرکردنی کۆبانێ دەستی پێکردووە، بەڵام لەبەرەوەی هێزی هێرشکردنیان لاواز بووە. لە شوێنە جیاوازەکانی سووریاوە تانک و تۆپ و چەکی قورس و هێزی تازە دەگوازنەوە بۆ کۆبانێ. چەتەکانی داعش لە خۆراوا و خۆرهەڵات و باشوورەوە پەلاماری کۆبانێ دەدەن و لە بەر ئیرادەی مەزنی شەڕوانانمان و گەلەکەمان ناتوانن بچنە نێو شارەکەوە. پەلامارەکانی داعش لە نزیک مەیدانی نەورۆز لە باشووری کۆبانێ زیادی کردووە و لە ئەنجامی شەڕ و پێکدادانی 24 سەعاتی ڕابردوودا زیاتر لە 29 چەتەی داعش کوژراون و 3 ئۆتۆمبیلی چەتەکانیش تێک شکێنراون و شەڕ و پێکدادانەکان تا ئێستاش لە هەر سێ بەرەی کۆبانێ بە سەختی بەردەوامە. کۆبانی هیر و غەمگینە، دشاوی تێلاش بخوینە. کۆبانی هیر و غەمگینە، دشاوی تێلاش بخوینە. هێسێرێ چاوان دێبارینە ئاخ کۆبانی، هێسێرێ چاوان دێبارینە ئاخ کۆبانی.